بله بارزان کوبنوی دزگای هلبجارنی پارتیو مکتبی هلبجاردنی یشتی کتای هاتو است کنفرانس روزنامه‌ای نه بتوانید بگویید. پارتی دموکراتی کردستان و یشتی نشتمانی کردستان که لماوی دو سالی رابردوده لگفتوگوی نیوان فراکسیون کانی پارلمانی کردستان نگیشتون با انجام بتوانین لسر آستی دزگای هلبجارنی هم هر دولا گفتوگویان لبارة و بکری و رکوتنی لسر بکری. ولی پناو آوی که هلبجاردن لم سالی 2023 دا لحرمی کردستان انزام بدره هر دولامان هاورا بوین لسر اوی که بابتی دریش کرنوی ولایتی پارلمانی کردستان بابتی چی ناتاری بوا بو ام قناغی رابردو استا که هین لپر لحرمی کردستان دا و هاوراین لسر اوی که هلبجاردن پیویست ام سال لم واده دیاری کراوا لدقی یاسای دریش کرنوی ولایتی پارلمانی کردستان هلبجاردن لم سال لحرمی کردستان انزام بدره و او خالانه کلمه‌های رابردو در ناکوچی من لسریان هبو لنیوان هر دو لامنده بابتی بازنکانی هلبجاردن و بابتی پرسی کارکرنوی کمیسیونی هلبجاردن و راپرسی لحرمی کردستان و شوازی هلبجاردنی لیست اما انا کامل خالبون کل رابردو ناکوچی من لسری هبو امرو خوشبختانه دوای گفتوگوی چی تیرو تسل لسر کوی پرسکان لسر زوربی هر زوری خالکان رک کوتوین و لیک تگیشتنی هاوبش من دروس کردوا و چند خاله چی کم دتوانین بلین ماوا لماوی چند روژی دا هاتو دا زاره چی تر کوبو نوا انزام داده نوا و برچاو کردنی ورگرتنی راو سرنز و راویش کردن لگل لعنه سیاسی کانی تری هرمی کردستان که پیگه خویان هی هر لعنه چی سیاسی لحرمی کردستان بر یار من دا پارتی دموکراتی کردستان و یچتی نشتیمانی کردستان لعاستی دزگای هلبجارنی هر دو لامان دا بیکوا لگر هر یک لعنه سیاسی کانی ترکوب بینه و باور راو سرنزکانیان لامباره و ور بگری زور سپاس. بنای خواهی گورو مهربان دوای دست پیش خریه که سروچی چتی نشتیمانی کردستان که برغمی اوی ایما کمالک گرفتو چشی ترمان هیا لسر استی اداردانی حکمرانی لحریمی کردستان بلان پرسی حال بجاردن بابتی چی نشتیمانیا پیوندی با تارنس و آینده حریمی کردستان و تواوی هزه سیاسی کان و هیا پیمان باش بول سر پرسی حال بجاردن هر دو مکتبی حال بجاردنی یه چیتی نشتیمانی کردستان و پارتی دموکرات کردستان به یکا کوب بینوا بای گفتگو بکین لسر بابتی هموار یاسای حال بجاردن امرو لکوبنوی چند کارجمیری دا لسر کوی خالکان گفتگوی ورد کرا اتوانم بلیم لسر زور بی زوری خالکان لیک تیگیشتنی هاو بش هبو و کوبنوی چی ایزابی بو بلان بحكم اوي ام پرسه پرسه چه نشتیمانی پیوندی داره به هزه سیاسی کانی ترو تواهی خلچ کردستان بریار درابو کوبنوی آینده لگل هزه سیاسی کانی تریش راویش بکره با اوی با همو لایک من بگین با ریکوتنی کوتایی با هموار یاسای حل بجاردنو و کارکرنوی کومیسیون بگشتی اتوانم بلان کوبنوی چی باش بو و امید من وای او چند خالی که تیروانینی زیاواز من لسر هیا لگل پارتی دیموکراتی کردستان بتوانین لکوبونوی آینده دا بگینا ریکوتنی کوتا لسر کرسی کوتا ریکوتن که لکمان که زانا لسر کرسی کوتا ریکوتن تا استان ماوا که ریکوتن کن و چه خالی ریکوتن تا لسر کرد بله استان باستا که هنده خال ما و خالانه چی بله و تشتان هنده خال ریکوتن کده خالا کن او بابتی که ریکوتنی لسر کراوا بابتی چوار بازنه که هرمی کردستان کرده چوار بازنه حال بجاردن و تماری بایومتری و بکارهنانی داتای حکومتی فدرالی بوده بشکردنی کرسی کن بسر بازنکانی حال بجاردن بابتی کرسی کوتاکان هر دولامان هاورین که یک شکل لعنه درو شاوکانی حکمرانی لحرمی کردستان زامن کردنی مافی پیکاتکانه و یازده کرسی پیکاتکان مافی خواهن زامن کراوه بلام تیروانی زیاواز هیا للاعن ما نایشارینه و لسر شوازی دا بشکردنی هن بسر بازنکان دا لسر کرسی پیکاتکان بیرو بوچینی جیاواز من هیا با کبونای آینده بگو من اتی نورده کاری و کبونای لگل پیکاته کن و هزه سیاسی کنی ترو راویش لگل همون لازم کن لکما بوچین جیاواز کن چی او دعوی چی میکنه زی مگده کن که زانش ولام بداتو پاتی دعوی چی میکنه زی مگده کن فرم زانی برزن اوی که لکمان اماجه پیدا بابتی پیکاته کرسی کوتاکان لحرمی کردستان یکی که لازمون هر جوانکانی پیکواجیان لحرمی کردستان و هر دولامان هاورین لسر اوی ما فی پیکاتکان بابتی کرسی کوتا لناو پارلمانی کردستان و نابد ایما لانه سیاسکانی تر لحرمی کردستان اراده خومن فرض بکنین بسر اراده پیکاتا آینی و نتویه کان لحرمی کردستان اگر جیاوازیش من هبید لسر ام بابتا دگرین و با اراده پیکاتکان خویا که بزانین
پێکاتەکان خۆیان چیان بە مەسلحەت دەزانن بۆ ئەو ئەزموونە و استقرار کردنی باشتری کورسی کۆتاکان لە هەرێمی کوردستان ئەو کات بەم شێوەیە بڕیاری لەسەر دەدرێ بەڵام جیاوازی ئێمە و برادەرانی یەکێتی لەم بابەتەدا ماوەتەوە بۆ کۆبوونەوەی داهاتوو بۆ ئەوەی بتوانین دوای سەرنج وەرگرتنی لایەنە سیاسیەکان ئێمە نەک تەنها لە بابەتی کۆتا و کورسی کۆتاکان باسمان کرد راو سەرنجی سەرجەم لایەنە سیاسیەکانی تر لە هەرێمی کوردستان وەردەگیرێ بۆ کۆی پرۆسەی هەمواری یاسای هەڵبژاردن چونکە هەر لایەنێکی سیاسی پێگەی خۆی هەیە لە هەرێمی کوردستان ئەو لایەنانەی کورسی پەرلەمانیان هەیە و ئەو لایەنانەی لە دەرەوەی پەرلەمانی کوردستانیشن بەشێکن لەم لایەنە سیاسیانەی کە ئەمڕۆکە لە گۆڕەپانی سیاسی لە هەرێمی کوردستان کار دەکەن جاچ جای ئەوەی کە پێکاتەکان خۆیان ئەوانیش بە هەمان شێوە ڕاو سەرنجیان لەسەر کۆی هەمواری یاسای هەڵبژاردن و لەسەر تایبەت بە کورسی کۆتاکانیش دەبێت ئێمە لەسەر کۆمەڵێک بابەت وەکو باسم کرد لێک تێگەیشتنی هاوبەش هەبوو بەڵام ئەمە بڕیاری کۆتایی نییە بڕیاری کۆتایی ئەگەڕێتەوە بۆ ڕاوێژکردن لەگەڵ هێز و لایەنە سیاسیەکان بەلەبەرچاوکردنی ڕای هێزە سیاسیەکانی ترش ئومێدوارین لە کۆبوونەوەی ئایندا کۆی ئەو خاڵانەی کە تێڕوانینی جیاوازمان هەیە بگەین بەڕێکەکان و زۆر سوپاس کۆمیسیۆن بابەتێکە هاوزەمان لەگەڵ هەمواری یاسای هەڵبژاردن کارەکرێ بۆ کارەکەمان بەسەر پرۆسەی هەڵبژاردن وە چی کراوە فشارە دەوڵەتەکان چۆنن بۆ ئەنجامدانی پرۆسەی هەڵبژاردن بە گشتی لە هەرێمی کوردستان زانی بابەتی دۆستەکانمان لە دەرەوە ئێمە بە فشار وەری ناگرین بە هاوکاریکردنی هێز و لایەنە سیاسیەکان بۆ ئەوەی بگەن بە ئەنجام و بگەن بە ڕێکەوتن لە هەرێمی کوردستان بە پێچەوانەوە ئەمە بۆ بەردەوامی دانە بە پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستان هەر ئەو ڕای دۆستەکانمان لە دەرەوە هەیانە ئێمەش هەمان ڕامان هەیە لە هەرێمی کوردستان کە پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستان پێویستە وەکو خۆی بەردەوام بێت کە ئەنجامدانی هەڵبژاردنیش مافێکی دیموکراسی هاوڵاتیانی هەرێمی کوردستانە و پێویستە ئەو مافەی خۆیان ممارەسە بکەن پارتی و یەکێتی ئەم ڕۆژ لە کۆبوونەوەکەدا تاکیدمان لەوە کردەوە کە ئەم ساڵ پێویستە هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەنجام بدرێت بۆ بەردەوامیدان بەم پرۆسە دیموکراسیە لە هەرێمی کوردستان ڕۆژی شەمەی داهاتوو کۆبوونەوەی تر ئەنجام دەدەین و زۆر سوپاس بۆ هەموو